دستیان بسر او کارگه دا گرتو خوانکه شیان دا زیر کرد هاوکار دنیو کارگه که دا دست بسر زیاتر لپینستان زیتون دا جیره که بشیوه چی خراب و نشیاو حل جیره بو هروها تواوی خواردنا خراب با کانی شیان لناو برانو خوانی کارگه کش دا زیر کرد دوای دەستکەوتنی زانیاری ورد دەستگیرا بەسەری ئەم کارگەیە کە 50 بەرمیل زەیتون و تورشیە ئەم کارگەیە بێمۆڵەتی شەکە ئێستاکە ئەمە بە 5 ستەندەرەچیە و 48 تەنەکەش هینی هەیە دۆشاوی هەیە ئەو ئەوانە شەر بێمۆڵەتن ئێستا بەڕێگەی تەندروستە ناو ئەبرێ و ئەبرێ بۆ تەمبر سەحی لپیانه پرسنی تندروسی منالان و رگری کردن لابلاو بونوی نخوشی فلیجی منالان فرمانگی تندروسی کرکوگ لرگی تیمی جی جی رو گروکوا حلمتی چی کتانی دست بیا کردو و دوش لحولاتی اندکاد هاوکاری تیمکانی کتان بکن با مبستی پرسنی تندروسی منالان و رگری کردن لابلاو بونوی نخوشی فلیجی مندال فرمانگی تندروستی کرکوک حلمتی که کتانی با واکسینی دیجی نخوشی افلیجی مندالان لناو شارکه دا دست پی کردو. پروژانه لارگی 409 تیمی گروک و جیجی رو حلمتک بره و دجد. تاوگو بتوان رید او مندالانی لخوار تمانی 5 سالان با واکسینه بکترین. من بستم حلمتک اوی کوا همو منالک 5 سال کمتر دانشتوی پرزگاری کرکوکا لحشونه که بگین پیو بکترین با واکسینه. بوم وستا اما وکو فرمانگا 409 تیمان هیا او 409 تیما بشه که ناو بنکتن دسته کنن بشه شیگرو کن آیا با پیاده یا خو با سیاره و بشه که شیده نخوشخانه کن و خالی پشکنینی اوانه کوالا سره کنی کچه با محافظه کنی دلو بری خومن لو شلالن بو امان جیما کتانی زیاتر لە 209,000 مناڵە کە بلین ئاماری سەرەتایی من ئەوەیە کە ئەوەندە مناڵ هەیە 5 ساڵ کەمتر بەڕێوەبەری بەشی تەندروستی گشتیش لە فەرمانگەی تەندروستی کەرکووک بە پێویستی زانی کە هاوڵاتیان هاوکاری تیمەکانی تەندروستی بکەن لە کاتی سەردانیکردنی ماڵاندا بە مەبەستی سەرکەوتنی هەڵمەتەکە پێستمان بە هەماهەنگیەکی تەواو هەیە لەگەڵ هاوڵاتیان و یارمەتی هاوڵاتی لەیان ئەوەی کەوا کە تیمەکانمان یان بەر دەرگا دەرگایان زوو بۆ بکەنەوە هەموو پسولەی ناسنام و ئەوەی کەوا هینی بلێن خێزانە ئامادەی بکەن چۆن بە جۆری ئەوە مناڵەکانە کوتین لە هەمان کاتە با بلێن ئاسانکاری بۆ تیمەکان بکەن چۆنمە ئەم کوتانەی کە ئێستا ئەیکەین کوتانێکی زۆر گرنگە لە دوای خرابوونی ڕەوشی سووریا نەخۆشی ئیفلیجی لەنێو منداڵانی ئەو وڵاتە بە شێوەیەکی بەرچاو بڵاو بۆتەوە هاوکات بەهۆی ئاوارەبوونی سەدان هەزار هاوڵاتی سووری و هاتنە ناو خاکی عێراقەوە مەترسی بڵاوبوونەوەی ئەو نەخۆشیە دەکرێت بۆ مەبەستەش فەرمانگەی تەندروستی کەرکووک ئەو هەڵمەتەی دەست پێکرد تاوەکو منداڵانی شارەکە دوور بن لەو نەخۆشیە هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک بابونه یادی 23 ساله راپرین مزنکه کردستان و 12 امین سال یادی دامزراندنی پارتی چهارسر دموکراتی کردستان و اندامانی پارتی چهارسر راش